ئاخ ئاخ عەلا ئاخ دەردت چەند گرانە. وەی برادەری خەراپ بڕۆ لە سەرت بە چ دەگەینی کوڕ. باشە ئەمن لۆچی نەچم تەمەشایەکی دۆرابوشتی بکەم بزانم ئێ سەری داوەک شتەکم نایەتە دەستی ها وەڵاهی بەڵکە ئەسەرە شتە بزانم ئەو کوڕە بە چ خەریکە نە پارەکم لێ داوا دەکا نە وەزیفەک نە کارەک نە کاسبیەک هەروەها شەقیش لە پارەی دەدا ها وەڵاهی تەمەشایەکی بکەم هەتا لێرە نییە بزانم قەت ڕۆنێ ڕۆنێ ئەو هەموو جل و قەمیسەی ئەو بە چ دەکڕی نازانم ڕۆنێ ئەوە ئەوە چییە ئەو شینە جەنتەیەی چ قورسە و چ تێدایە ها پارە؟ لوقمان. بەڵێ. کاکە بزانم برێ کێ هاتیە کێ لە من پرسیە کێ تەلەفۆنی کردیە؟ وەڵا عازی محەمەد هات. ئێ لۆ چ هاتبوو؟ وەڵا لە بۆ بیرەکانی ناو شینایی. ئێ چت پێ گۆتوو؟ وەڵاهی وتم ئەوڕۆ سبەشی ئەشیاکان هەموو دەگاتن. چاکت کرد دەزانی چیە لوقمان ئیشەکان بڕێک مەزبووت کە مەزبووت. نانا ئیش من مەزبووتە کاک خدر خەمت نەبێ هیچ. ئەتوو پێم برێ ئازاد ئەخباری چیە ئازاد؟ وەڵا هەر خەریکی کۆمپیوتەرەکەیە. باش پێ مەشغوڵ بووە. ئەرێ وەڵاهی باش پێوە مەشغوڵ بووە. دەمەوێ ئەو ئازادیە بە دار و بەردی دادی بیکە ئاگرێک لۆم فێرە هەموویشی کە. خەمت نەبی. ئا ئەگەر ئەولا ئەولاشی کرد. چونە دەر و دەر نیە گەڕان و سوڕان نیە بگەیت برێ بە ئەو ئابری بابتە مامۆستا خدر قەبوڵ ناکە هیچ ئیشێک بکەی تێگەیشتی ئەم دەمەی مەزبووتی کەی پوختی کەی دە بڕۆ برا بڕۆ خەریکی ئیشی خۆتان بە ئاگاشت لێبی ئازای چیە نیوڕانیش لە دەر خواردن لۆ بینە چونکە من نیوڕان لێر نانی دەخۆم داشی ئازای سەفەری سلێمانی ئا لێر نانی دەخۆم وەڵای لای شێست مەتری مەتعەمی مەعمیلەکانی خۆمان لای بەلەدیەی ماسیەکی بینە و ئا. باشە بەسەر چاوم. بەخۆ بە ئازاریش نورای لێرە نانی بخۆم پێکەوە نانی بخۆین. باشە زۆر باش مەمنون. دە بڕۆ خواحافیز بی. سەلامەت بی. خواحافیز بی. ئەرێ پیرۆز پێم نارێ بکە کۆسە لەگە خیندنەکەی کۆهەم کە. وەڵاهی لە خوای بە زیادی زۆر زۆر باشە شەو ڕۆژ سەر لەسەر خیندنی هەر ناگری. چێ دوعای بکە ئیشاڵڵا دەرەجەکی باشمان بۆ ببینیتن بەسەر برندی. کوڕە حاجی کۆچەر پیاوە پیاو. ئیشاڵڵا دەرەجەکی باش دەینی و سەرمان بەرز دەکاتەوە لە گەڕەکێ. ئەرێ پیرۆز ئەتو پێم برێ ئەو زەمانێ باسی چناری مامی دەکا ناکا؟ چت لێ بشارمەوە حاجی ئەوەل جاری زۆر پێ تێکچووبوو بەران ئێستا دەرێ مامەک بی و بە منیش شەرم بی کو ئەمن دەبمە زاوای. سێ پیرۆز ئەمە دەبی زۆر شوکر کە خوا ئەو کوڕە ساڵحەی دایتەمە. تەمەشای وەستا مەجیدی کە وەستا مەجید. وەڵڵا و بیللای کەمە لە دەست عەلەی کوڕی زۆر زۆر بێزارە خوا خوایەتی کە وا خوا لە خۆی باتەوە. حاجی ئەتو کوو کۆچەری دێنێ ڕێزی عەلۆی کوڕی من پیاوە پیاو ڕەبی خوایە کوڕم چەند ئەمن لێت ڕازیم خوا شەش هەندە لێت ڕازی بی. پیرۆز ئەتو بەس کۆسەرم لۆ ئیقناع بکە دەست لە چناری هەر بگریتن وەڵڵا و بیللای مارەکەی لۆ بفرۆشم دەبی جنێشکەی لۆ ببینم. حاجی کۆچەر دەرێ ئەمن بیر لە ژن هینانێ ناکەمەوە هەتا خینێ تەواو نەکەم. ترسێ دەکەم لەبەر چناری برێ لەبەر چکە عەسا چنارێ نەدایتی. ناوەڵا حاجی ئەدێ من نەمگۆ هیچی لە بیر نەمایە لەبەرئەوەی لۆیە پێی خۆش بوو چکە کچە مامی خۆی بوو. ئێ زۆر باشە منیش ئەوەم دەویست. وەڵاهی با منیش خۆم خڕ کەمەوە بزانم ئەو عەرەبانە عازر ناکەم سبەینێ بچمە گومرگی هەندێک ڕزقی بینم. حاجی لۆ ئیشەکی ناکەی؟ ئیشی چ؟ حاجی ئەو دوکانەی سەید ئەحمەدی جیرانمان لۆ ئەتوو بە کرێ ناگریەوە؟ وەڵاهی شتەکی چاکە قسەکەت زۆر جوانە پیرۆز زۆر باشە من ئەو ئیشەی بکەم لە کۆر کۆران و مۆرانان بمەوە ڕزقەکەی ئەلێرە بفرۆشم باشترە. زۆر باشە حاجی لۆ پشتی شت. ئەرێ وەڵا با کۆچەر بچی سبەینان شتەکان بینی و ئەتوش وردە وردە لە دوکانێ بیفرۆشە. وەڵاهی شتەکی زۆر باشە پیرۆز بەس ئەوکا من دەچمە مارە سەید ئەحمەدی بزانم قەت دوکانەکەی لێ بەکرێ ناگرم. زۆر باشە ئەرێ شمەکارم لەو دیویە؟ ئا ئا لەو دیویە ئێ زۆر باشە یاڵڵا. ها شێرۆ خۆ تاخیر نەبووم خۆش یاخوا. وەڵایی بڕە. شێرۆ بەینی خۆمان بی ئەمن زۆر زگم بە تو دەستێ. زگت بە من دەستێ؟ ئەرێ وەڵا. لۆ؟ ئێ کورە هی غەشیم ئەرێ وەڵا ئەتو خۆت لەو گوندەی نایە ئەتو بەم نارێ لۆ نایە شاری؟ عەلی. برێ دای. بێمە شاری چ بکەم؟ ئەتوو بە خۆت وا لە بە شاری هەراتی. ئەتوو نارێی شار یەعنی شەڕ لەگەر پارە و مەسلەحەتی؟ با. ئێ کاکە ئەو شەڕە بە من ناکرێ. کورە هەی غەشیم ئەرێ وەڵڵا خۆ ئەمن نامەوێ ئەتوو ئەوها فکر کەیەوە ئەمن دەمەوێ پەنجەکانی نۆکی پەنجەکانت نیە هەمووی تیژ بکەی هەرچی هاتە پێشت بە جمجوڕەکان پارچە پارچەی بکەی. لۆ؟ کورە هەتا بگەیە پارەی هەی بێ عەقڵ ئەرێ وەڵڵا. وەڵاهی ئەمن بەو حالەی پارەم ناوێ. کورە غەشیم ئەرێ وەڵڵا پارە یەعنی ژیان. ئۆخ ئەگە پارەم دەبوو بەخۆم دەمزانی چم دەکرد. ئاخ عەلی چەند سالە نینوکت تیژ دەکەی؟ وەڵاهی شێرۆ پەیامەکی دوور و درێژە غار دەدەم نێزیکە نێزیک. باشە تو ناترسێ ڕۆژێک بێ نینۆکت ببڕێتەوە؟ نا شێرۆ دەزانی لۆ؟ لۆ؟ کورە وەکی پارەت هەبوو 1000 کەس مەمنونە ماستاوت لۆ بگرتەوە خۆشیان لە پێناوت بە کوشتن بدەن. عەلی زۆر کەسمان دیت بە هەزاران کەس لە دووی دەڕۆیی بەران دوایێ وەکی مرد نە کەس لە دووی ڕۆیی نە کەس فاتحەشی لۆ خین. وەڵڵاهی شێرۆ بەرامبەر بەو قسانەی تو هۆردوو گوێم کەڕە هۆردووک. ڕۆژەک دێ بە بیرت دێتەوە ئەو قسانە و دەزانی ئەمن چەندم خۆش دەویستی لۆیە ئەو قسانەم لەبۆ کردی. کورە دەبڕۆ غەشی مەرێ وەڵڵا هەی بێ عەقڵ وەڵڵاهی ئەو قسانەی ئەتوو دەیکەی ناکە پارەی دوو شیش گۆشتی برژای ئاه خوایە لەگە توو. ئەو ددانەی تیژیان دەکەی لەوە گۆشتە برژایەی ڕۆژەک دێ دەڕزی و هیچی پێ ناخورێ. کورە دەبڕۆ فشە فش وەڵڵا پیاو ئەو پیاوەیە ئەوڕۆکە نەقشی بینی نەقش. عەلی، پیاو ئەو پیاوەیە کە مرد عالەم برێ 1000 ڕەحمەت لە گۆڕی. بەخوا دیارە تو گەرە بێ عەقڵی فایدەی نیە لەگە تو تێکەو فڕکەیە تێکەو فڕکە. هەستە با بڕۆین هەستە. بڕۆ بزانین دەگەینە چ لەگە تو بڕۆ. چەغە هەرە چەغە چەغە. کورە لێگەڕێم لە سەگی دەترسێم ها. مام عاجی مام عاجی کا شێرۆ. ها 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 قادر لۆ مشۆشی کاکە. کا شێرۆ. شێرۆ شێرۆ لۆ چییە؟ ئەدی نەزانێ کەریم شکایەتی لێ کردی ئەمر قەبزەیە شێرۆ. چی؟ کورە تۆ بەڕاستە؟ وەڵی مام عاجی کەریم قسەی خۆی گۆڕیە و چوە شکایەتی کردیە. گۆتی شێرۆ 10,000 دیناری دایتە سەباعی لۆی کەریم پێ بکوژی. ئای شەیتان ئەرێ وەڵڵا. باشە باشە دی سەباح چی گۆتیە؟ وەڵی سەباح گۆتیتی ڕاستە شێرۆ 10,000 دیناری دایتە من گۆتی کەریم پێ بکوژە بەرا ئەمن ئەو زلوەم نەکردیە چوومە شکایەتم لێ کردیە. باشە وەستا قادر ئێستا تەگبیری مە چییە؟ ئەمە چ بکەین؟ مارد خرانەی مام عاجی چەند جارم پێ گۆتی بڕۆ خەبەری شورتەی بدە ئەتوو نەچووی هەتا ئیشەکە وای لێ هات. باشە شورتە دەوی بۆ درۆی بڕوا بکە وەستا قادر؟ ئا شورتە ئەوەلی ئامر قەبزی لۆ شێرۆی دەردەکا وەکی گرتی ئیفادەی لێ وەردەگری دەگەیتە نەتیجە چی؟ بەڕاست وەستا قادر پێم برێ ئەتوو کوو زانی؟ وەڵی مام عاجی ئەوڕۆ لە شاری بووم چووم لە چاخانەی دانیشتم دیتم کەریم و سەباع ئەو مەوزوعەیان باس دەکرد. باشە زانی چییە؟ با بچین لە دوو شێرۆی بگەڕێین ها؟ با ببیننەوە کو شورتە لەناکاو بیگرن. مام عاجی ئەتوو لێرە بە ئەمن دەچم لە دووی دەگەڕێم ئەگە هاتەوە مەوزوعەی تێ بگەینە باشە؟ دە باشە باشە. ئەرێ مالە کێ لەوێ؟ فەرموو فەرموو. سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته. مام حاجی تو ناو چییە؟ حاجی مستەفا فەرموو. شێرۆ کوڕی تووە؟ بەرێ کوڕی منە ها. لۆ چی کردیە شێرۆ؟ شێرۆ شکایەتی لێ کرایە. شکایەت؟ بەرێ. لۆ خۆ زەلامی نەکوشتیە؟ نەخێر پارەی داتێ کەچی هەتا زەلامەشی بکوژی. جا گەورەم ئەمەی فەقیر و هەژار پارەمان لە چیە بدەینە عالەمە زەلامیشمان لۆ کوژی؟ عەلا کولین هاتنە مارەکە تەفتیش کەین. تەفتیش؟ فەرموو لە پێشتانە بەس شێرۆ لێرە نییە. سڵاح. بەرێ گەورەم. هەر ئێستا دەچی غورفەکان هەمووی تەفتیش دەکەی و بە تاقی دەش دەگەڕێەوە. یاڵا دای. گەورەم کەسی لێ نەبوو. زانی مەوزوعەکە چیە باوەڕت هەبی ئەمن نامە شاری زۆر لە شاری. شێرۆ شوڕتانە چ دەکەن لێرە؟ نازانم دەبی چ بی بچم بزانم چیە. وەڵڵاهی وبیللاهی وتیلاهی لە دوو من هاتینە. لۆ تو چت کردیە؟ کورە هیچ هیچ وەختی هەندێ نیە. نا لۆ من هاتینە ئیلا هەبی و نەبی کەریم شکایەتی لە من کردیە با بچم بزانم چیە. کورە وەرە هی بێ عەقڵ ئەرێ چما بکەی من دەست دوانە بە ئاسانی نەجاتت نا کاکە من دەچم. کورە وەرە هەتا زووە غار دێنە شاری لە هەمووی باشترە. با بڕۆین. بەلێ. مام حاجی کوڕەکە لە کوێ شاردیتەوە؟ گەورەم ئەمە کوڕی خۆم نەشاردیتەوە بەس شەرت بی هەر وەختێکی هاتە ئەوم لۆ خۆمە دەستی خۆم بینمە مەرکەزی باشە بەس ئەمە دەزانم شێرۆ کوڕی خۆمە و دەیناسم ئەو شتانە ناکا ئەو شتانە هەر لە کەریمۆک و سەباحۆشی دەوەشێتەوە ئا. مام حاجی ئەمن ئەو قسانە نازانم دەتانەوێ ئەو قسانە بێ لە مەرکەزی قسەی بکەی و ئەمەش تەحقیقی لەگەلا دەکەین ئەمە وا دەڕۆین. کە هاتم شەرت بێ هەموو قسەکان لە مەرکەزی بکەم ئا. سڵاح با بڕۆین. وەستا مەجید. ماندی نەبی. سەلامەت بی خوی باشی. خودا حافظ یا ربی. خوا مبارەکی کا. سەلامەت بی لە چاکەی خۆتەوە. کورە وەڵڵاهی دەست خۆش ئەرێ وەڵڵاهی کورە ئەوە جاری ئەمن گوتم نەوەک برێ لەبە پارەکەیتی خوا عافت کە دەنا ئەتۆ عارەبانە پاردانیان گوتیە لەو عومرەی. ئێ چ بکەین ئەوە ئەوەمان کرد. یا ربی خوا ڕزقت تۆ دانیشە. کورە ئاخر لۆ چاکانەی. نا نا بە خودای دادەنیشی. ئێ برا یا ربی خوا مبارەکی کە. یا خوا بەخێر بێی وەستا مەزن دوکانەکەت ڕۆناک کردەوە بە خودای. عافت کە یا ربی وەڵڵاهی گەلەک عەیبم هات یا ربی خوا ڕزقت بمێنی خوا بەسەرتدا ببارێنی بەرەکەت بکەویتە مال و مندار تەرێ. خوا لە زارت بڕۆنێ ئینشاڵڵا الحمدللە. اجمعین امین. اللە امین. ئەدی دڵم بێ کۆچەری کوڕ کاتی وەرنەگرتەوە نەتیجەیان وەرنەگرت. وەڵاهی وەستا مەجید دوێنێ ئیمتیحانی تەواو بوو وا چاوەڕێن ئینشاڵڵا یەک دوو ڕۆژێک وەردەگری. خوا کەریمە خوا کەریمە ناجح دەبی ئینشاڵڵا ئینشاڵڵا ئینشاڵڵا. وەستا مەجید چاوەکەم دوعا لۆ کە بەشکەم دەرەچی زۆر باش دێنی. بە دوعای چاکان بی ئیشاڵڵا حاجی عوسمان هەر ناجحە ناجح. ئیشاڵڵا ئیشاڵڵا. ئیشاڵڵا هەر ناجحە. ئاخ ئاخ. وەستا مەجید دەبینم ئاخان دەکێشی چیە مەسەلە؟ حاجی عوسمان خوا ئاگادارە وە بانگی محەمەدی لەسەرە. بە حەسودی وە نالێم خوا دەزانی بەران گەرەکم زگ بەخۆ دەسوتێ مندارەکم وەرە ناجح نەبی حەتە بەخەشۆ وازی لە مەتکەبێ هینا. ئێ قەناعەتت بی وەستا مەجید هەموو خەتای خۆتە دەزانی چیە تو بەڕەلات کردم چاوەکەم لەو کۆرانی لەو کۆرانی خۆری خۆری دەسوڕانەوە هەر هەر ئیهمال کردم بە یەکجاری کو وا دەبی برام. ڕاست دەکەی حاجی وەڵڵاهی هەموو خەتای من بوو بەران ئەمەیان واز لەوەی بینە لۆ دووشتان هاتیمە لات دەبی گەردەنم ئازاکەی حاجی. ئێ. یەکیان کە لە بۆ داخوازی کچی خدری چووبووم دووەمیش تازە زانیتم ئەو خۆڕیە ناماقولی کردیە و هاتیە لەگەل تو گارەگاری کردیە. نا نا وەستا مەجید ئەو شتە نابینم تودا نیە ئەو شتانە هەر دەبی دەبی برای عەزیزم. کورە وەڵاهی نابی ببی ئاخر ئەوە لە بەینی ما کورە ئەو ناماقولیە وەڵاهی بێتەوە دەبی دەردەکی بدەمێ لەبەر خاتری تو. ئەمن قبوڵ ناکەم وەستا مەجید لەسەر ئەمن قسە قەرەقی لەگەڵ بکەی ئەو شتە نابینم بتوانی ئەمە برای یەکین جیرانین چاوەکەم. نا حاجی عوسمان نا دەردی عەلەی لە دوڕ دلی منە با لە مالی پرچی بێتەوە چویتە گوندی ئەمن دەزانم چ بەزمت پێ دەکەم. وەستا مەجید ئەوکە هەندە هەندەی پێ نایە با بچین نوێژەکەی بکەین کە وەختی نوێژەیە. یەڵە با بچین. یا اللە. کچە پیرۆز چاوەکت لە دوکانە بێ وکەم بدێمە دەچمە نوێژێ یەڵا. یا اللە دەی وەر بچۆ کوڕە یەڵا. باو ماندی نەبی. ئەلە نازانم بەخێر بێی. وەختەکی باش هاتی دەزانی ئیشم پێتە وەرە لە جێی من دانیشە ئەمن دەڕۆم بڕەکم ئیش هەیە بەس وەڵڵا و بیللا و تیللاهی یەک لاقت لێرە بجولی هەردوو چاوت دەردەینم هەرچی تەلەفۆنیشی کرد ناوەکەم لۆ بنوسەوە برێ دێتەوە برە چیشێ ئەلێرە دادەنیشی ناجولێی ها. ئەرەم بێ بێ ئێرە چ دەڕۆی. ئێرە بەجێ نایەلی بابە کێم لێرە جێ من دانیشی ئەی نەجولی ها لێرە دانیشی. باش. خواحافیز. خێرچی. باشە بابە باش. ئەرەم بێ لێرە وا دەڕۆم. من ئیلاجت دەکەم. وەڵای دەبی یەک دەگەت لێرە بە ئەمان دەکەم. درم تەقیم. پیاسەکی بازاری نەکەم دوو برادەران نەبینم هەر لێرە حەبسم هەر لێرە. چیە؟ وەڵا ناچمە مەکتەبێ ناخینم ئەوە ئینتیقامم لێ وەردەگریم. وایە ئەوسا چ پێناسی دارەکان باش بوو. بابە ماندی نەبی. ئەی بەخێر بێەوە تەیری موبارەکەوە هاتیەوە ئەوە کێ شێرۆ؟ علیکم السلام و رحمة اللە و برکات بەخێر بێی. واللە باش بابت کوە؟ وەڵاهی برێم کوە هەتا برێی خراپی. خوا نەکا لۆ؟ تووشی دەردی خۆمان بووین خارە. خێر چ بووە؟ وەمان لێ هاتیە لەبەر کەریمی ئەو گوندەی بەجێ بێڵین. ئەی کوڕی ڕەشی ئەرێ وەڵڵا. پێش ئەوەی عەلی بێتە گوند. ئێ. دوو سێ شەو پێشی، شەوەکی کەریم زەلامەکی ناردە سە سەری مە بمانکوژی. ئێ. باش بوو لەگە بابم خۆمان لە بۆسە نابوو گرتمان. ئەی دەست خۆش. گۆتمە بابم با دوو گوللەی لە تەپ سەری نەم بیکوژم. نەیهێشت گۆتی کوڕم زەلام کوشتن لەمە ناوەشێتەوە. ئەز ئەوە ئیشەشی باش بوو بابت کردی. ئێ چ. وەڵڵاهی ها کوڕە دەمڕۆنێ ها ئەوە لۆ نەیهێشت دەبایە بیگرن بیبەستنەوە هەر چار پەلی هەندی کەرەکی بکوژن. وەم گۆ بابە وەم گۆت. وەڵڵاهی خارە دەبا ئەمە ئەو شەوی تەسلیمی شوڕتەی بکەین ئەدی دەرەتەکی بابی زۆر من گەورەمان. ئەدی ئا. پاشی هەنجی کەریم چۆ کابرای بردیتە شوڕتەی گۆتیتی ئێ. شێرۆ حاجی مستەفا بابی ئەو زەلامەیان بەکرێ گرتێ بێ ئەمن بکوژی. کابراش ئیشەکەی نەکردیە. لەسەر ئەو حاڵە. لەگە عەلی پیاسەمان دەکرد لە گوندی، چوومۆ مارێ تەماشا دەکەم حەوش هەمووی شوڕتە و زابتە. ڕاستی هەراتین هاتینە شاری ئەوجە نازانم بام چی بەسە هاتیە، بزانم وەزعەکە چی لێ دێتۆ ئەو وەختی حسابە چی. لا حول ولا قوة کاکە عەلا کولی با زۆری لۆ کەمی نەرێی. شێرۆ تو بم برێ هەتە کەنج نێ واز لەو جلکانەت ناینی. لۆ عەلی ئەوە ئەو چیە؟ جلکانە چ عەیبی تێیت؟ کورە دەبڕۆ با کراس و پانتۆڵەکەت دەمێ بتکەمە بە شەرەوە جلکەوە بڕۆ دەی. دەبڕۆ دەبڕۆ دەستوری باو باپیرانمانە ئەوە پیاوانەیە ئەدی. باب و باپیران باب و باپیران بڕۆ عەقل لە بابم نەبی کاکە بڕۆ. باب چ خارە بە ڕوخسەتت دەبم. فەرموو بابم عەلی. دەبرێ دەبرێ بزانم چیە واللە بابە تو ئەمنت ڕزاندەوە. وەرە پێم برێ چت لەبن سەریە ها؟ چم لەبن سەریە هیچم لەبن سەری نیە هێشتا هێشتا تۆز و تەپ و تۆزی گوندیم بە قەلبی وەیە دەلێم گەڕێ بابە دەلێم گەڕێ بزانم شێرۆ چی لێ مێوانمە. ڕاوەستە ڕاوەستە با شێرۆ بڕواتەوە ئێ. ئەمن حەق و حیسابەکەت لەگەڵ دەکەم بڕۆ. ئەمری خوا و ڕەزای حەق. بڕۆ جارێ بڕۆ. شەرت بی دەبی بزانم ئەو چەندە پارەیە چییە و لە کێ تینایە ئەوها لێت خۆش نەبم. کاک خدر بەخێر بێی. خۆش بی لوقمان. باشی؟ باشی. خۆش سەلامەت بی ها چت کرد؟ وەڵا وا ئیشی دەوازنەکەی تەواو بوو. ئێ کاکە گیان تەمەشایەکی بزانم. کراوە مەعامەلاتەکەیە. دەست خۆش بی یاڕەبی هەمووی تەوقیع کرا؟ بەرێ هەمووی تەوقیعە و سەنەدەکان و وەرەقەی زەریبە و هەمووی مەزبووتە. لوجنە و. هەمووی مەزبووتە. ئەوە دوایە نوسخەکم لۆی ساغ کە. باشە بەسەر چاو. با ئیزافیەمان بی نەوەک بزنی. ئیشەکەی زراعەش مدیر لەوێ نەبوو ئیجتماعی هەبوو شەمووی بۆی دەچمەوە. باشە دەست خۆش بی ئازاد لە کێیە؟ وەڵا ئازاد لێرە بوو. کا؟ وەڵا هات پارەکەم دایە و ڕۆیی. پارەی چ؟ وەرەقەکە دابوێ 50,000. چ؟ 50,000. 50 هەزاری چ؟ جەنابت بە خۆت وەرەقەکە دابوێ. ئەمن وەرەقەم دابوێ؟ ئەرێ وەرەقەکە مەوجودە. حەرام کا مەوجودە کا لە کێ بینی وەرەقەکەم؟ چ؟